بەناوی خوای بەخشندەی میرەبان بینەران و بیسەرانی ئازیز لە هەر جێکەن لەسەر ئەم گۆی زەمینە سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگارتان لێبێ. لە دەیەمین ڕۆژی مانگی ڕەمەزانی پیرۆز بە ئێوەی خۆشەویست دەگەینەوە بەو هیوایی کە لەم 10 ڕۆژەدا توانی بێتمان میوانێکی ڕەزا سوک بووبین و توانی بێتمان بەشێک لەو بەرەکەتە خواییە کە لەم مەجلیسەیە تەنها مەجلیسەکەمان پەیوەست کردووە بە قورئان و موناجات و سڵاواتدان لەسەر پێغەمبەری نازدارمان صلی اللە علیە وسلم ئێوەش بێبەش نەبن. ئەمڕۆش لەگەڵتان بەردەوام دەبین و درێژە بەو بەرەکەتە ئەدەین پشتیوان بەخوای گەورە لەگەڵ هاوکارم کاک جوتیار. کاک جوتیار سوپاس بۆ ئامادەبوونت. یاخوا سەلامەتی دەنگ و ماسم. بەم جومعەیە تۆشمان هێنایەوە. یاخوا سەلامەت. ئێمە ڕاهاتووین بەس تۆ تازەی لەوەی قورس بێ. ئیزنت هێناوە؟ باشین. ئەدا الحمدللە. فەرموون. بینەرانی بەڕێز و خۆشەویستی شاشە جوانەکەی پەیام، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. لە دەیەمین ڕۆژی مانگی ڕەمەزانین، هیوادارین ئەم 10 ڕۆژەی کە گرتوومانە بێت بە شاهیدێک بۆ قیامەت ان شاء اللە بۆمان. مانگی ڕەمەزان مانگی دابەزینی قورئانە، شهر رمضان الذی انزل فیه القرآن، ئێمەش لە مانگی دابەزینی قورئان ئەچینە خزمەت قورئانی پیرۆز و ئەچینە باسی تەدەبور، بۆیە قورئان تەنها کتێبێک نییە بۆ خوێندنەوە، ئاوازێکیش نییە بۆ وتن، بەڵکو بانگەوازێکە بۆ بیر و هەروەها ڕێگەیەکە ڕووناکیەکە بۆ ڕێگەکانمان و ان شاء اللە لە بەرنامەی ئەمڕۆمان ئەچینە خزمەتی بەرنامە تەدەبور بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئومێد چروستانی و هەروەها مامۆستای قورئان خوێنی بەڕێز کاکە شکۆ مەجید. یاخوا بەخێر بێن. یاخوا لەگەڵ گروپە ناوازەکە دەنگ خۆشەکە دەفژەنە جوانەکان گروپی مەولانا یاخوا بەخێر بن. کاکە میران، کاکە عەلی ڕەزا، کاکە ناسح گیان یاخوا بەخێر بێن. جا پێش ئەوەی کاکە جوتیار بانگی بەڕێز کاک دکتۆر بکەین با پێشەکی بە قورئان دەست بکەین. کاکە شکۆ گیان کاتێین بە بەڕێزت فەرموو. فەرموو کاک شکۆ. أعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا. ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا. ما لهم به من علم ولا لآبائهم. كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا. فلعلك باخع. نفسک علی آثارهم ان لم یومنوا بهذا الحدیث اسفا. انا جعلنا ما علی الارض زینة لها لنبلوهم ایهم احسن عملا. وإنا لجاعلون ما علیها صعیدا جرزا. أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة ربنا آتنا من لدنك رحمة وهیئ لنا من امرنا رشدا. فضربنا على آذانهم في الكهف سنین عددا. ثم بعثناهم لنعلم أی الحزبین أحصی لما لبثوا أمدا. نحن نقص علیک نبأهم بالحق إنهم فتیة آمنوا بربهم وزدناهم هدی. نحن نقص علیک نبأهم بالحق إنهم فتیة آمنوا بربهم وزدناهم هدی. وربطنا علی قلوبهم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها. لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا. هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا.. وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم. فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا. وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين. وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله. ذلك من آيات الله. من يهد الله فهو المهتد. من يهد الله فهو المهتد. ومن يضلل فلن تجد له وليا مرشدا. من يهد الله فهو المهتد. ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وتحسبهم أيقاظا وهم رقود. ونقلبهم ذات اليمين وذات الشمال. وكلبهم باسط ذراعيه بالوصيد. لو اطلعت عليهم لوليت منهم فرارا. لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا. صدق الله العظیم. صدق الله العظیم. دەنگێ نەڕزێ کاکە شکۆ گیان. یاخوا سەلام. جزاک اللە خیرا. ماشەڵا مامۆستا سالار بەرنامەکەی ئەوەنەی کە شکۆمەندارتر کرد وەکو ناوی خۆی ماشەڵا ناوی شکۆیە. هەر بە شکۆی بمێنێتەوە کاکە ان شاء شکۆ اللە. گیان هەر یاخوا بمێنن. سەلامەت بیت. هیواداری مامۆستا بکەین. بەڵێ کاک دکتۆر ئومێد عومەر چروستانی مامۆستای ئاینی. مامۆستا فەرموو. فەرموو مامۆستا گیان. السلام عليكم. عليك السلام ورحمة الله کاک دکتۆر گیان. سلام یاخوا بەخێر بێن. بەخێر بێن. سەرچاوەکەم. یاخوا بەخێر بێن. فەرموون. فەرموون کاک دکتۆر گیان. گیان دەنگان خۆش بێ یاخوا. دەنگم خۆش بێ و ئەو گەروە ئینشاءڵڵا هەر ئاوەدان بێ بە قورئانی پیرۆز و کەلامی خوا. دکتۆر گیان بەخێر بێن. سلامەت بی. سپاس دەکەین کاک سالار گیان. زۆر یا ڕەبی سپاس. بێ بن سپاستان دەکەم بۆ دوای بانگهێشت، خێرمان بۆ بکەن. سپاستان دەکەم بۆ ئەم بەرنامە جوانە. بەرنامەکە لە مانگی پیرۆزی قورئانە، لە مانگی ژیانەوەی دڵەکان. خوا زابات. جا من هەر حەزەکەم میوانەکانمان پێش ئەوەی بچینە سەرەوەی پرسیار بکەین و گفتوگۆکانمان دەست پێ بکەین حەزەکەم ئاوێتە بن بەو جەوە عیرفانیەش حەزم کرد بانگە بکەین دواتر ئەکەوینە ناو گفتوگۆکەمان ئەچینە لای گروپەکە گوێ لە مناجاتێکیان ئەگرین دواتر ئەگەڕێنەوە لای بەڕێزت کاکە میهران گیان یاخوا بەخێر بن دووبارە چیت بۆ ئامادە کردوین؟ إن شاء الله. الله بەدەتێک إن شاء الله یادی برای خۆشەویستم کاک پەیامی عەزیزی و کاک حەمە خۆشەویستی منن إن شاء الله. إن شاء الله. پێشکەشەکەم لە خزمەت. خۆی کاک میهران شتی دووبارەی نییە مامۆستا. الحمدلله. هەمیشە شتەکانی تازەیە. الحمدلله. یاخوا سەلام. ئەگەر ڕەحمێ نەکەی یا ڕەب ئەگەر ڕەحمێ نەکەی یا ڕەب بەغایە دڵ پەرێشانی. هەموو هەر چاوەڕێ هەموو هەر چاوەڕێ سروەی نەسیمی ڕەحمەتین هەردەم ببارێنە بەسەرمانا ببارێنە بەسەرمانا لە هەوری ڕەحمەتت ڕەحمە بە حەقی ئال و ئەولاد و سەحابەی سەیدی ئەکرەم. دەروون و دڵ برینداریەیل بە تیریەی میحنەتی دەوران لە بۆ چاک بوونەوەی هەردوو ئەبێ هەر خوا بدا مەرهەم بە بێ بارانی داماوین بە جورمی پڕ داگیراوین لە بەندی میحنەتا ماوین خودا ڕەحمێ نەکا چی بکەم ئومێدم وایە بڕژێنی ئەی خودا ڕەحمت بە ڕەحمی خۆت بەسەرمانا لە دڵمانا نەمێنێ هیچ غەم و ماتەم ویسالی ئەی ویسالی. ویسالی خاتمەی بێنە بەیانی زلەتی ئەحواڵ ویسالی ئەی خاتمەی بێنە بەیانی زلەتی ئەحواڵ نەتیجە خالق ئەیزانێ فصلی انت لا تعلم اللە مداد اللە مداد اللە مداد اللە مداد یا رسول اللە نظر یا رسول اللە نظر یا رسول اللە نظر یا نبی اللە نظر اللە مداد اللە مداد اللە. دەنگتان یاخوا سەلامەت بن. هەر بمێنن. دەنگتان خۆش بێ انشاللە. گەرووتان کاک تۆر هەر گیان. ساغ و سەلامەت بێ یاڕەبی. یاخوا سەلامەت بی. خوا بەخێر بێیتەوە. سپاستان ئەکەم، سپاسی جەنابت و کاک سالار و ئەم ستافە جوانەی پەیام سەلامەت بی بۆ یاخوا. بانگهێشتکردن و ئامادەبوونمان لە بەرنامەیەکی وەها پیرۆز لە مانگێکی پیرۆزە لە مانگی دابەزینی قورئانە، مانگی ئاوەدانکردنەوەی دڵەکان. کاک تۆر گیان با بڕۆینە سەر تەوەرەکەمان، تەوەری بەرنامەی ئەمڕۆمان باسی تەدەبور و وردبوونەوەیە لە قورئانی پیرۆز. جا باسێکی تەدەبورمان بۆ بکە، تەدەبور چییە؟ الحمد للە رب العالمین والصلاة والسلام علی المبعوث رحمة للعالمین وعلی آله وصحبه اجمعین اللهم علمنا بما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما آمین یا رب العالمین. خۆشەویستان حەزەکەم پێشەکیەک باس کەم لە گەورەی و قەدر و ڕێزی قورئان کە کەلام اللە سبحانە وتعالی کەلام و گوفتار و وتاری زاتی پیرۆزی اللەیە. تەبان ئەزانین وەک ئەوەی کە لە ئەسەر و لە ڕیوایەتە هاتووە ژمارەی پێغەمبەران 124 هزار پێغەمبەر بووە. ئەوەی کە لە قورئانی پیرۆزا باس کراوە بۆ ئێمە 25یان بووە. هەرێکێکیان بە شێوەیەک وەح و نیگا پەیامی ئاسمانی بۆ هاتووە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە خاتم الانبیاء و سیدی مرسلینە قورئانی بۆ یەت. پەروەردگار سەرەتا لەناو فریشتەکانە جوبرەئیل ڕائەسپێرێ کە حاملی ئەم ئەمانەتە بێ، نزل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین. جوبرەئیل بوو بە پیرۆزترین و گەورەی گەورە و سەرداری ناو فریشتەکان. ماشاءاللە. ئەم قورئانە جوبرەئیل دایبەزاندە سەر دڵی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم، بوو بە خاتم و خاتم و سەیدی مورسەلین، بوو بە سەیدی وەلەدی ئادەم. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمی من گەورەی نەوەکانی ئادەمم. هەر ئەم قورئانە خۆشەویستان لە مانگی پیرۆزی ڕەمەزانا دابەزی، کردی بە پیرۆزترینی ناو دوانزە مانگەکەی تر لە موحەڕەمەوە تا گاتە ڕەبیع تا گاتە ذی الحجە. هەر ئەم قورئانە لە ناو شەوەکانا لە لەیلەت القەدرا دابەزی لەو شەوە إنا أنزلناه في ليلة مباركة إنا أنزلناه في ليلة القدر بوو بە پیرۆزترینی ناو شەوەکانی ساڵ و قورئان پەروەردگار نازڵی کردە سەر ئومەتی محمد صلی اللە علیە وسلم بوو بە خیر امە کنتم خیر امە اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر الی آخره. مەبەست بوو بڵێم کاک سالار کاک جوتیار گیان ئەو برا بەڕێزانەیش و بینەرانی ئازیزیش مەبەست بوو بڵێم کە گرنگی قورئان کە کەلامی خوایە لەوەوە سەرچاوە ئەگرێ کە اللە جل جلالە بەدیهێنەر و خالق و رازق و مدبر و حی و قیومان قیومی گەردوونە و بەشەریەتە، پیرۆزیەکەی لەوەوە لەوەوە سەرچاوە ئەگرێ کە ئەمە پەیامی ئاسمانە بۆ بەشەریەت. سەبارەت بە پرسیارەکەی کاک جوتیار و جەنابیشتان تەدەبور، ئێمە ئەزانین قورئان پیرۆزە وەک ئەوەی کە لە بەرنامەکە دەستمان پێ کرد کاکە هۆشمەند قورئانەکەی کاکە شکۆ قورئانەکەی بەرنامەکەی جوانتر و ڕازاواتر کرد. ڕێکخراوی زۆرمان هەیە بۆ قورئان لەبەرکردن و قیرائاتی سەبع و ئیلا ئاخیریه و جاری وا هەیە قورئانیش ئەخوێنین بەسەر نەخۆشەکانمانا یان بەو سەر ئەو کەسانەی کە ئیستیحزاری مەوت و خەریکی لە گیانەڵان هەموو ئەمانە شتێکی باشن بەڵام هەدەفە ئەساسیەکە لە قورئان هاتنی قورئان ئەمانە نییە هەدەفە ئەساسیەکە یان غایەت و مەبەستە سەرەکیەکە لە هاتنی قورئان تەدەبور و تێفکرین و تێڕامان لە مانا و مەبەست و مەقاسیدی زاتی پیرۆزی اللە یە. ئەوەتە پەروەردگار ئەفەرموێ کتاب انزلناه الیک، پەروەردگار لەگەڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم خطابەکە، کتاب انزلناه الیک مبارک لیدبروا، ئەو لامە ئەوانەی کە شارەزای زمانی عەرەبن پێی وترێ لامی لامی تەعلیل، یەعنی ئەمە حیکمەتەکەیەتی قورئان ئەبێ ئاوا بێ. کتاب انزلناه الیک مبارک، موبارەکە، پیرۆزە، بەرەکەتدارە بۆ سەر دڵەکان، بۆ سەر بەشەریەت، بەم مەرجە، لیدبروا آیاته ولیتذکر اولو الالباب، ئەبێ تێڕامان، تدبر کاک سالار یەعنی یەعنی بیرکردنەوەی قووڵ. جوانە. ئیشی دوو بەشە لە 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 جەستە و لاشەی ئێمە، یەکەمیان فەهمی مەعنا کە بە عەقڵ ئێمە ئەزانین، چونکە ئێوە ئەزانن تەکالیف لە ئیسلامە لەسەر کەسی عاقڵە، ئەو کەسەیش کە خوای گەورە عەقڵی یاوە پێی ئەتوانێ بیرکاتەوە، افلا تعقلون افلا تتفکرون، زۆر ان کنتم تعقلون لە زۆر جێگەی قورئانە. مەبەستمە بڵێم کە تەدەبور هەدەفی ئەساسیە، یەکەم جار عەقڵ ئیشی خۆیەکا، لە دوای ئەوە دڵ ئەجۆشێ یان دڵ ئەخرۆشێ. مەحوی جوانی وتووە ئەڵێ سەر کە جۆشێکی نەبێ من زرکە تاڵم بۆ چییە؟ یعنی ئەمە هەنگاوی یەکەم بۆ تێگەیشتن لە قورئان ئەبێ هۆش، عەقڵ، تێبگا لە مەعنا. دوای ئەوەی کاریگەری ئەم تێگەیشتنە لەسەر چی بێ؟ لەسەر دڵ بێ. دڵ کە هۆشێکی نەبێ، لەوێ وتی دڵ سەر کە جۆشێکی نەبێ، زرکە من زرکەتاڵم بۆ چییە؟ لە دوای ئەمە ئەڵێ دڵ کە هۆشێکی نەبێ، شیشەی بەتاڵم بۆ چییە؟ یانی مەحوی مەعنای تەدەبوری لەم دێڕە شیعرە کورت و موختەسەر کردووەتەوە، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، پەروەردگار خیتاب لەگەڵ قوڕەیشەکە، ئەزانی ئەم قورئانە بە زمانی خۆیان دابەزیوە، لە ئەسراری، نهێنییەکانی، بەلاغەتی، فەساحەتی، بەشداریان کردووە، زۆرێکیان لە ئەدەبی جاهیلیە شارەزای یەعنی هەرچی ئەسراری ناو زمانی عەرەبین. پەروەردگار ئەفەرموێ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها بۆ بیر ناکەنەوە، بۆ تێفکر ناکەن، بۆ تێڕانامێنن بە قووڵی بزانن ئەم قورئانە قسەی بەشەر نییە، ئەم قسە ئەم قورئانە کەلامی ئێوە نییە، یا ئەوەیە تەکەبورەن دوای کە باسی ئەکەین کیبر و ئیستیکبار وای کرد لە زۆرێکیان کە ئیمان نەیەنن، ام علی قلوب اقفالها. نەخێر ئەوە دڵەکانی ئێوەیە قفڵی لێ دراوە، قفڵی ئیستیکبار. ئەیانی چۆن باوەڕ بێنین بە مناڵێک تا دوێنێ هەتیو بوو و لە ناومانە گەورە بوو، ئیستا گەنجێکی دەمڕووت ئاوا ئیمانی پێ بێنین؟ معاذ اللە. چۆن ئێمە تێکڵاو بووین لەگەڵ ئەو هەموو مستضعف و سەلمان و بیلال و سوهەیبی ڕۆمی و ئەو هەموو مستضعفانە، ئێمە سەرداری قوڕەیشین. قوفڵی شەهوەت و ئارەزووبازی، خۆشەویستی دونیا، هەموو ئەمانە کۆبووەوە لەسەر یەک، بۆیە پەروەردگار فەرمووی، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، لە جێگایەکی ترا فەرمووی، افلا یتدبرون، هەر سەر لۆمە و سەرکۆنەی قوڕەیشەکە، افلا یتدبرون القرآن ولو کان من عند غیر اللە لوجدوا فیه اختلافا کثیرا، ئەفەرموێ بۆ بیرناکەنەوە، تێڕانامێنن لە مانا و مەبەستەکان، وتمان تێڕامان لە مانا، ئینجا تەفعیل، جۆش و خرۆش، دڵ ئەوە دروست کا. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە پەلە پێش ئەوە موسڵمان بێ ئەڵێ ئەبێ ئەمڕۆ محەمەد بکوژم. ئەوانیش پێی ئەڵێن محەمەد بۆ ئەکوژی تۆ زاواکەت و خوشەکەت ئیمان ئەهێنن ئەوان بکوژە. کە ئەڕۆ ئەزانن گوێ ئەگرێ لێیان ئەزانن سورەتی طه ئەخوێنن، طه ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرة لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی. اللە. ئەم پێنج ئایەتە جا حەزەکەم وەکو لەتیفەیەکیش باسی کەم کە تەدەبور کاک سالار پێویستی بەوە نییە کە زانا بی. ڕاست. تەفسیر دوای باسی ئەکەین جیاوازی بەینی تەفسیر و تەدەبور ئەوەیە تەدەبور ئەوەیە من و تۆ لە یەک لە فەهممان بۆ یەک ئایەت پێ پێ ئەچێت تۆ تەدەبور و ئەسەر و کاریگەری لەسەر دڵ و دەروونی تۆ جێ بێڵێ جیاواز بێ لەوەی من. بۆیە ئەڵێ عومەری کوڕی خەتاب کە ئەمەی لێ بێڵێ چیتان ئەخوێند پیشانم من. ئەڵێ لەسەر ڕوقعەیەک لەسەر پارچە پێسەیەک نووسرابوو ئەو پێنج شەش ئایەتەی بیدایەتی سورەتی تاها. عومەر تێگا لەمە ئەمە کەلامی بەشەر نییە. ئەمە وەحیە. پێنج ئایەت کاریگەری ئەکا لەسەر دڵ و دەروونی عومەر، ئەو عومەرەی کە هات محەمەد بکوژێ ئەفەرمێ پێم پیشان دەن بزانم لە کوێیە ئیمان ێنم. کاک تۆر. بەڵێ کاکە. عەفوم کە قسەکەتم پێ بڕی. ئەگەر باسێکی ئەومان بۆ بکەی حیفز لە پێشە یان تەدەبور کامیان لە پێشترن بۆ مرۆڤ؟ وەڵا کاکە جوتیار با چیرۆکەکەی تەواو کە. ئاه فەرموو. چونکە چوو بۆ قوڵایی چیرۆکەوە چونکە کاریگەری هەیە. وەڵا ویستم ئەوە بڵێم کاک سالار تەدەبور وەک وتم فەهمی مەعنا عومەر سەرەتا مەعناکەی تێگەشت بەڵام دوایە کا تێگەیشت فەرمی إلا تذکرة لمن یخشی اللە. ما أنزلنا عليك القرآن لتشقی ئەی محمد علیک ئەو کافە کافی خیتابە بۆ وایە. لەگەڵ تەنها پێغەمبەری خوا قسەیە کە فەرمووی بەڵام عیبرەتەکە ئەزان بۆ پێغەمبەری خوایە و بۆ ئومەتیش. تەڵە. ئێمە ئەم قورئانەمان دانەبەزاندووە بۆ تۆ کە تۆ شەقی بی، کە تۆ کەسێکی بەدبەخت بی، گومڕا بی، سەرلێشێواو بی، الا بۆ ئەوە دامانبەزاندووە، تذکرە لمن یخشی، بیرخستنەوە، یادخستنەوەی ئەو کەسانە بێ کە ئەترسن. جا بالمناسبە قورئان باشترین تەدەبور ئەوەیە ئینسان بتوانێ فەهمی مەعنای قورئان بکا بە ئایەتی تری قورئان یەعنی تفسیر القرآن بالقرآن إلا تذکرة لمن یخشی خوای گەورە لە جێگایەکی ترا ئەفەرمێ إن الذین یخشون ربهم بالغیب لهم مغفرة وأجر کبیر خەشیەت ئەبێ ئاوا بێ جوانە. حزور و غەیبەت وەکو یەک وابێ دڵ و دەروون و ناو ئاخن و ڕواڵەت وەک یەک وەک یەک وابێ چۆن ئەڵێ ئەمە دڵمە لێرە شاراوەتەوە ئەیخەمە سەر لەپی دەستم کە بزانی دڵ و دەم و دەستم وەکو یەک وایە. جوانە. جا لە دوای ئەوەیە عومەر ئەڵێ خۆی شوا لە دوای خۆشۆردن ئەچێ بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر زاکیرم خیانەتی لێ نەکردبووم لە ماڵی ئەرقەمن ئەفەرمێ ها عومەر تۆ چی تۆ هێناوە؟ ئەڵێ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەرەتا بۆ شتێک هاتم بەڵام ئێستا بۆ شتێک تری هاتم ئیمان ێنێ تاوان پێشتر ئێوە زانن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوعای کرد اللهم اللهم اعز الاسلام بعمرین بعمرین ئەمەیان ئەم ڕێواتیان تۆزە زعفی تایە بە ناوی هەردووکیان عومەری کوڕی خەتاب و عەمری کوڕی هیشام کە ئەکاتە ئەبو جەهل. لە خزمەتتانم کاک. یاخوا سەلامەت بی. وەڵا کاک تۆر وتم باسێکی ئەومان بۆ بکەی ئێستا ئوممەی ئیسلامی زۆرینەی خەڵک زیاتر خەوەی یاوە بە تەجوید یان بە جوان خوێندنەوەی قورئان یان بە لەبەرکردنی قورئان بەڵام خۆی پایە ئەساسیەکە چەنەها جار خوای گەورە لە قورئانی پیرۆز داوای تەدەبوری لێ کردوین بەڵام هیچ جارێ داوای حیفزی لێ نەکردوین داوای خوێندنی قورئانی لێ کردوین پێمان بڵێی حیفزەکە لە پێشترە یان تەدەبورەکە هەرچەنە حیفزەکەش مویمە بۆ ئینسان ئەگەر بیکا بەڵام کامیان لە پێشترە بۆ مرۆڤ؟ کاک جوتیار ئێمە ناتوانین هیچ بەشێکیان بە هەند وەرنەگرین هیچ بەشێکیان ئیهمال کەین ئێوە زان یەکەم ئایەت کە دائەبەزێ بۆ رسول الله صلی الله علیه وسلم فەرمە اقرأ بەڵام چی ئیقرەیەک هەموو ئیقرەیە نا خەڵکە یاڵە ئێمە ئومەتی ئیقرەین ئێمە من وەک مفەکیرێک ئەڵێ ئەڵێ من ئەم قسەم پێ باش نییە ئەبێ بڵێ ئێمە ئومەتی اقرأ باسم ربك الذي خلقین ئێمە ئەبێ بخوێنین بەڵام بە ناوی ئەو خوایەی کە خالقی ئەرز و ئاسمانە کە خالقی سەماواتە قورئان لەبەرکردن کاک جوتیار یان خوێندنەوەی یان ئیجازە وەرگرتن لە مەسئەلەی قیرائاتی سەبع و عەشر و ئەوانە وەکو وتمان شتێکی باشن بەڵام لەوە باشتر ئەوەیە هەردووکی پێوە بێ ئینسان بتوانێ قورئان بخوێنێتەوە بتوانێ حفزی کا چونکە ئەو کەسێک کە حفزی قورئان و سنت و متون هەیە هەمیشە ئامادەیە. تەدەبوریش لەوەی تەدەبوریش ئاسانتر ئەکرێ ئەو کات. بەڵێ وەکو سەرەتا وتمان تەدەبور بە تێگەیشتن دەست پێ ئەکا هیچ کەسێک ناتوانێ تەدەبور کا ئیلا ئەبێ تێگەیشتبێ فەهمی قوڵی فەهمی قوڵی هەبێ فەهمی هەبێ بە ئایەتەکە بەڵام تەدەبور چی بکا قوڵ بێتەوە جا ئەگەر ئیجازەم بەن یەک دوو نمونە بێنینەوە کاتش پرسیارەکانتان تەواو بکەن کێشەمان نابێ. پەروەردگار کاتێک کە فەتحی مەکەیە سورەتی اذا جاء یەتە خوارەوە سورەتی نصر اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح بحمد ربک واستغفره انه کان توابا. ئەگەر بچین کتوبی تەفسیر بخوێنینەوە باسی ئەوەمان بۆ کا کە ئەمە سەرەتا باسی سەبەب نزولە کە ئەمە کەی دابەزیوە. زۆرێکیان لە زۆرێک لە زانایانە فەرموون لە سەرەتای چوونە ناو فەت ناو مەکەوە لە فەتحی مەکە. هەنێکی تر ئەڵێن نەخێر لە حەجەت الوداع لە ئەیامی تەشریق ئەو ڕۆژانەی کە سێ ڕۆژ و چوار ڕۆژی دوای جەژن کە حاجیان لەوێ ئەمێننەوە ئەلەوێ دابەزیوە. ئەگەر سەیری کەی اذا جاء نصر ئەمە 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 فەهمێکی تەفسیر اذا جاء نصر اللە والفتح کاتێک کە نەسر و سەرکەوتنی خوا و فەتحی مەککە هات ورأیت الناس یدخلون فی دین اللە افواجا پۆل پۆل خەڵک یەنە ناوە الی آخره ئەمە مەعنای تەفسیری ئایەت سورەتەکەیە بەڵام هەر لە ناو سەحابە سبحان اللە کۆمەڵە کەسیان ئاوا بە سادەیی تێگەیشتن کۆمەڵکی تریشیان زۆر قوڵ تێگەیشتن ئەفەرمێ عمر لە ناو سەحابە کۆ بوو بێ و ئەم ئاەتە دابەزی بوو ئەم سورەتە فەرمووی ما تفهمون من هذه السورة ئێوە چی تێئەگەن؟ وتیان ئەوە خوای گەورە مژدەماناتی ان شاء اللە فەتحی مەکە ئەبێ و قوڕەیش تەسلیم ئەبن و لە دوای ئەم چەند سیانزە ساڵ لە جیهاد و تێکۆشان و هەموو ئەمانە. ئەڵێ عەبدوڵای کوڕی عەباس لەوێ بوو وتی وماذا تقول انت؟ جا عەبدوڵای کوڕی عەباس ئامۆزای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەقەبەکەی ترجمان القرآن ئەفەرمێ إني أرى موت الرسول صلى الله عليه وسلم. ئەمە تەدەبورە. ئەڵێ نەخێر من وا ئەزانم ئەمە ئینزارە بەوەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم لە ناومانە نامێنێ. ئا خۆ باسی مردنی پێغەمبەری تیا نیە صلی اللە علیه و سلم لەم لەم دوو سێ ئایەت و لەم لەم سورەتە. تەدەبورێکی تر هەر لەم سورەتە باسی ئەوە ئەکا کە جیاوازی نەسر و فەتح چییە؟ یەکەم جار اذا جاء نصر الله والفتح لە زمانی عەرەبی ئەو واوە پێوترێ واوی مغایەرە یەعنی فەتح جیاوازە لە نەسر. دەخۆ لە تەفسیرا باس نەکراوە. ڕاست. نەسر زانایان ئەفەرموون یا ئەهلی تەدەبور و ئەهلی دڵ ئەڵێن بریتیە لە سەرکەوتن بەسەر دوژمنا بە غەلەبەی یان بە شەڕ یان بە بێ شەڕ یانی سەرکەوی بەسەریا وەکو چۆن مسوڵمانان ولقد نصرکم اللە ببدر وانتم اذلە فاتقوا اللە لعلکم تشکرون سەرکەوتن بەسەر مسوڵمانانە ئەوان یەکەم جار نیەتی قافڵەکەیان هەبوو بەڵام نە پەروەردگار شتێک تری ویست وتودون ان غیر ذات الشوکة تکون لکم ئێوە حەزتانە کرد ئەوەی کە دڕک و داڵی نییە بەبێ هێز و قوت و کوشتن قافڵەکەیە نە بەڵام پەروەردگار مەبەستێکی تری هەیە ئەمە سەرکەوتن بوو بەڵام فەتحی مەکە نە زانایان فەرموویان ئەهلی دڵ فەتح یەعنی زۆرجار باسی مەعنەویەتە باسی مەعنەویە لایەنی مەعنەوی نەسر لایەنی مادیە چەنێ غەنیمەت کرا چەنێ کوژرا لە دوژمن چەنێک لە ئێمە شەهید بوو بەڵام فەتح نە فەتح بیرکردنەوەیە لە قوڵی مانای مەعنەوی سەیری کە کاتێکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چێتە مەکەوە ئەبو سوفیانێک 23 ساڵ دژایەتی پێغەمبەری خوای کردو صلی الله علیه وسلم ئینزاری دوان سیانێک کە دایکێک لاوانی عەکرمەی کوڕی ئەبی جەهل ئەگڵێ بیان کوژن ئەگەر ولو كانوا معلقين بأستار الكعبة ئەگەر خۆشیان هەڵواسی بوو کە ئیتر ناو حەرەم حرما آمنا خوای گەورە ئەفەرمێ حەرەمێک هەرکەس هەرکەس چوە ناو حەرەم نابێ دەسی لێ بدرێ بەڵام ئەمەنە ئازاری پێغەمبەری خوایان دابوو صلی الله علیه و آله وسلم پێغەمبەری خوا فەرمی ئەگەر خۆشیان هەڵواستبوو بە دیوار و بە پەردەکانی کەعبە بیان کوژن ئەوە بوو عەکرمە ئەڕوا شار ئەداتە بەر دوا ئەڕوا لە دەوروبەری ئێستەی جدە لە کەناراوەکانی دەریای سوور ئەیهێننەوە بە تکای و شەفاعەتکاری خزم و کەسوکار مەبەستمە بڵێم لە فەتحی مەکە خوێن نەڕژا دەی خۆ لە بەدرا خوێن ڕژاوە بە نەسری دان بەڵام نە مەکە بۆ یدخلون فی دین اللە افواجا غەلەبە بۆ مسوڵمانان بۆ ئیمانداران بۆ تاقمێک پێش سیانزە ساڵ لێرە دەرکراون. جوانە کاک دکتۆر ئەوە قورئانمان خوێندەوە ئەوە قوڵ بووینەوە تیا ڕاماین دواتر چی؟ دواتر کاک سالار تێڕامان و تێگەیشتن و. وەکو وتمان هۆش و جۆش بە دڵ و بە عەقڵ قورئان داوامان لێ ئەکا کاریگەری لەسەر ئەخلاق و ڕەوشتمان، کاریگەری لەسەر بیر و باوەڕمان. ئەوە ئەساسەکەی. ئەمە ئەمە ئەساسە، کاریگەری لەسەر بیر و باوەڕ. عومەر لە بتپەرسییەوە هیدایەت ئایا بۆ یەکخواپەرستی و تەوحید. ئەخلاق و ڕەوشتی نابەجێی زەمەنی جاهیلی ئەیگۆڕێ بە ئەخلاقی جوان، انما بعثت لاتمم مکارم الاخلاق. ئەفەرمێ من بۆ تەنها ئیشەکەی من ئەمەیە، انما لە زمانی عەرەبی ئەداتی حەسرە، یەعنی ئیشی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر ئەمە بووە. بۆیە عائشە ئەفەرمێ کان خلقه ناڵێ القراءە کاک جوتێر ناڵێ کان خلقه الحفظ ئەفەرمێ کان خلقه القرآن. وەکو مامۆسایش ئەڵێ قورئانێکی زیندوو بوو بە هەڵسوکەوت وێڵ و گومڕا بوو ئەوەی شوێنی نەکەوت. بۆیە کاک سالار عەمەل عەمەل زۆر مهمە. خوای گەورە لە زۆر لە زۆر جێگای قورئانا فەرمی اقیموا الصلاة وآتوا الزکاة. هەنێک ئایەتمان هەیە یەعنی من و تۆ و کەسێکی خوێنەوار و متدبر و ئەوانە بیخوێن و اقیموا الصلاة ئەوەی تێگەین کە نوێژ بکەن وآتوا الزکاة وایە وانی ولا تقربوا الزنا دوو لە ڕووی جەنابتان نزیکی فاحشە و زینا مەکەونەوە الی آخره ئەمانە کۆمەڵە ئایەتن کۆمەڵێک ئەحکامیان لێ دەرێنین. اقیموا الصلاة زانایان فەرموویانە الامر للوجوب زانایانی ئوسوڵ بۆ واجبە وتویانە والنهي للتحريم ولا تقربوا الزنا ولا تقربوا الفواحش الى آخره. مەبەستمە بڵێم پەروەردگار کاتێک کە ئەفەرمێ ان الصلاة تنهی عن الفحشاء والمنکر ئەمە هەدەفە ئەساسیەکەی نوێژە یەعنی نوێژ ئێمە ئەڵێین بەچی دەست پێکا بە نیەت بەو هەڵسوکەوتە مەعروفەی کە ئێمە دەستمان پێکردو بە خوێنینی فاتیحە و ڕکوع و سجود و تەشەهودی یەکەم و تەشەهودی دووەم و سەلام دانەوە بەڵام ئەگەر ئەمانە من هەمیشە وتومە وتومە کاک سالار عیبادەت لە ناو مزگەوتە عین نوێژکردن تێگەی عیبادەت لە دەرەوە یعنی ئەخلاقی جوان ڕەوشتی جوان لەگەڵ دایک و باوک لەگەڵ ماڵ و مناڵ لەگەڵ دراوسێ لەگەڵ عێل و عەشرەت وأنذر عشیرتک الأقربین یا أیها الذین آمنوا قوا أنفسکم وأهلیکم نارا تۆ بیر لەمە ئەکەیتەوە یانی خۆتان و ماڵ و مناڵتان بپارێزن لە ئاگرێک وقودها الناس والحجارە کە سوتەمەنیەکەی بەرد و ئینسانە عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ئەبێ تۆ ئالێرە وەقفەیە بکەی بڵێی ئایا من لە ماڵۆ خەریکی ئەمەم ئەمە تەدەبورەکەیە. جوانە. ئایا من لە ماڵۆ بە ڕاستی پەروەردەی مناڵەکانم کردووە خۆم یەکەم جار ئایا من خۆم قدوە و پێشەنگێکی جوانم بۆ خێزانم بۆ مناڵەکانم بۆ بنەماڵەکەمان بۆ کۆمەڵگا بۆ کۆمەڵگا دەست خۆش وابزانم هەڵە نەبم مامۆستا ناسری سوبحانی چەند وتەیەکی زۆر جوانی ئەڵێ نوێژ ئەو کاتە دەست پێکە کە سەلامە دەیتەوە ڕاست. ئەوەی نوێژ داوات لێکە لە دوای سەلام دانەوە دەست پێکە ئەمە نوێژە خۆی ڕۆژوو لە دوای شکاندنیەوە ئیتر تۆ ئەبێ بە ڕۆژوو بیت لە ئەسڵی واقیعا ئەوەی ڕۆژوو داوای لێ کردووی بە درێژایی ڕۆژەکە ئەبێ ئینجا تۆ بە ئەسڵ بە ڕۆژوو بی لە کار و کردەوە و زمانت و ئەفعالت و چوونە ناو کۆمەڵگەتەوە. حەج ئەو کاتە دەست پێکا کە دێیتەوە ناو کۆمەڵگە نەک ئەو کاتەی کە لە ناو کەعبەی شەریف و تەوافەکەی. بۆیە وەکو کۆتا پرسیاریشمان کاتمان زۆر نەماوە چی بکەین بۆ ئەوەی هاوشێوەی ڕەوشتی پێغەمبەر بین صلی اللە علیە وسلم کان خلقه القرآن چی بکەین وامان لێ بێ؟ وەڵاهی پێش وەڵامدانەوەی پرسیار حەزم کرد لەو چی ئەگەر شتێکم لەبیر چووبێ باسی ڕۆژوو کرد ڕۆژوو کە لە مانگی پیرۆزی ڕەمەزانین پەروەردگارە فەرمی یا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم فەرزمان کردووە لەسەرتان هەروەکو چۆن فەرزیشمان کردبوو لەسەر ئوممەتانی پێشووتر بەڵام بە شێوازێکی جیاوازتر ئەفەرمێ لعلکم تتقون هەروەکو چۆن وتمان لامەکە لیدبروا آیاته لامی تەعلیلە ئەم لعل ئەفەرمێ زانایان لە مانا و مەبەستە هەرچەند ئەداتی تەعلیل نییە بەڵام مانا و مەبەستەکەی ئەوەیە ڕجایەکە کە بێتە جی بێتە دی لعلکم تتقون تەقوا کاک سالار ئەگەر کاتەکەیش مابێتی تەقوا. ئیمامی عەلی ئەفەرمێ الخوف من الجلیل. جوانە. مەبەستی پێی ئەڵڵایە. تەبعەن. والعمل والعمل ئەها والعمل بالتنزیل. اللە. کار و کردەوە و ڕەوشت و ئەخلاق ڕازاندنەوە بە بەوەی کە لە قورئانا هاتووە. زانایان فەرموویانە هەر کاتێک وتیان یا ایها الذین آمنوا ئەبێت تۆ هەموو گیانت بکەی بە گوێ مەبەستی تۆیە. یا ایها الناس هەر لەگەڵ تۆیەتی. طبعا. والرضا بالقلیل و ڕازی بوون یەعنی خوای گەورە گەر هەرچەنێ با بە بەشەر چەنێ دەوڵەمەنی کە هەر لە کاس لە بەرامبەر قاسە و کاسەی پەروەردگارا هەر قەلیلە. والرضا بالقلیل یەعنی ئەوەیشی داوێتی پێت ئەگەر زۆرە ڕازی بی پێی بەشی خەڵکی تریشی لێ بەی. ئمجا ئەفەرمێ والاستعداد لیوم الرحیل و خۆ ئامادەکردن بۆ ئەو ڕۆژەی کە ئیتر کاتی چوونە کاتی ڕۆشتنە و کۆچکردنە. بۆیە هەر پێغەمبەریش صلی اللە علیە وسلم لە مقابلی ئێمەش جۆرێ تر لە تەفسیرمان هەیە تەفسیری قورئان بە سوننەت رسول اللە صلی اللە علیە وسلم وەک تەفسیر بۆ مەعنای لعلکم تتقون فەرمێ من لم یدع قول الزور والعمل به هەر کەسێک کە بە ڕۆژووە واز لە درۆ و دەلەسە و بوهتان نەبێ نەهێنێ و کار و کردەوەی خراپیش نەهێنێ فلیس للە حاجە پەروەردگار هیچ پێویستی نیە ان یضع ان یدع طعامه وشرابه یەعنی خۆ برسی کردن هەدەف نیە لە بانگی بەیانی كلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام الى الليل ئەمە ڕواڵەتی ڕۆژووە بەڵام مەعنا قوڵەکەی ڕۆژوو ئەبێ فێری ئەوەمان بکا کە ئێمە سەبر و ئارامی فێری بەزەیی هاتنەوە بە هەژاران و نەدارانە فێری ئەوەمان بکا خەڵکانێک ئێسە ئێمە لەسەر سفرە دانیشتوین خەڵکانی سفرەیان نییە فێری ئەوەمانەکا کە ئێمە کۆمەڵایەتی لایەنی کۆمەڵاتی خۆمان لەسەر سفرە دانیشین کوڕ و کچ گەورە و بچووک بەیەکەوە لەسەر سفرە دانیشین بزانین ئەمە بەرەکەتی ڕۆژووە. وەکو کاک سایە وتی لە دوای شکانی ڕۆژ و مانا و مەبەستەکانی ڕۆژ و تەواوە بێ. پرسیارەکەت نەمزانی لەبیرم چووە کۆتایەکە چی بوو؟ وەڵا وتم چۆن بکەین ئێمە خولوقمان خولوقی قورئان بێ. وەکو وتمان کاک سالار گیان کاک جوتیار گیان مەسئەلەی قورئان بەڕاستی هەتا لێی تێڕامێنی کەمترە. بۆ نموونە لە سورەتی عەبەسا پەروەردگار ئەفەرموێ فلینظر الانسان الی طعامه ئەو نانەی کە ئێمە ئەیخۆین ئەوانەمان کە گرانیەکەمان بینی ناڕەحەتی لە 91 هەتا 96 و ڕۆشتنی نەوت بەرامبەر بە خۆراک ئەگەر ماڵێک دە نەفەر بوونایە بوایە هەمووی خەریکی ئیش و کار بوایە ئەمجا پیانایە گشت ئێستا ئەم فەرحانە لە ماڵی ئێمە دوو سێ ماڵی ئێوە هەموو ماڵی هەموومانە دوو سێ جۆر خواردن و خواردنەوە و سفرە ئەڕازێت ئەڕازێنێتە ئێوە ئەڕازێتەوە ئێواران پەروەردگار پێمان فەرمی فلینظر الانسان الی طعامه انا صببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاکهة وابا ئەم جارە فەرمی چی متاعا لکم ولانعامکم بیرکەرەوە ئەو نانەی من و تۆ ئەیخۆین ئەزانی بۆ نمونە لە گەنمێک وڵات حکومەتی عێراقی یان لە شارەزوور یان لە گەرمیانەوە لە یا لە ئوسترالیاوە هاتووە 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 بار کراوە بەلای گەشتە لای بایعەکە ئەگەر نانی بایعەکە نەبوو تورکیش بۆ کڕی لە تورکیایشەوە هاتووە هەموو ئەمانە ئاگامان لێی نەبووە کێ شاندوێتی کێ دروێنەی کردووە کێ کردوێتی بە نان کێ هێناوێتی کێ هاڕیوێتی پەروەردگار فەرمی فلینظر الانسان الى طعامه تێڕامێنن ئەمە هەروا نەهاتووە بیر لەوە بکەنەوە خوا ڕازقە خوا ڕۆزیدەرە غەیری خوا ڕۆزیدەر نییە ئەمە ئەگەر خوای گەورە مۆفەقی کردبین لەم فترە کەمە ئەمەیە مانا و مەبەست لە تەدەبور و تێڕامان و معنای قوڵ و هەڵێنجانی مەبەستە سەرەکیەکەی قورئان کە کاریگەری لە ژیانی ڕۆژانە دروست کا. دەست و چاو خۆش. هەر بۆ تێڕامان لە قورئان ئەچینەوە لای قورئان ئەوە سێ بۆ چوار خولەکێک ئەدەینەوە کاکە شکۆ کاکە شکۆ سێ چوار خولەکێک چەند ئایەتێکی ترمان لە قورئان پێشکەش کە دواتر تر زەحمەت لەسەر جەنابی مامۆستا شاڵەگرین زۆر سوپاس. خۆشحاڵ بووم زۆر کاک سواری. سەلام. ئادەم سێ چوار خولەکێکە ئەو ئایەتانەی. پێش لاپەڕەی کۆتایی سورەتی ئالی عیمران ئەخوێنم کە باسی تەفەکور ئەکا لە خەڵقی خوا. جزاک اللە. اعوذ باللە من الشیطان الرجیم. بسم اللە الرحمن الرحیم. وللە ملک السماوات والارض واللە علی کل شیء قدیر. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنهار. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنهار لآیات لأولی الالباب. الذین یذکرون اللە قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار. ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار. ربنا انک من تدخل النار فقد اخزیته وما للظالمین من انصار. ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان. ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان ان آمنوا بربکم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار. ربنا وآتنا ما وعدتنا علی رسلک ولا تخزنا یوم القیامە. دەنگە نەڕسێ. یەخوا دەنگە هەر نەڕسێ. بارک اللە فیک. مامۆستا گیان ئەزێتمان نای. نا قوربان لە خزمەتتانام. یەخوا سەلامەت بی. خۆشحاڵ بووم زۆر لە شاشە جوانەکەی پەیامەوە بۆ یەکەم جار دەرەکەوین ان شاء اللە یەکەم جار و کۆتا جاریش ئینشەڵا نابێ. یەکەم جار نابێ. ئینشاءاللە. پشتیوان بەخوا بەڕێز دکتۆر سەلامەت ئومێد عومەر چروسانی یەخوا زۆر زۆر سەلامەت بی. سوپاس. سوپاس. ماڵاوای لێکەی مامۆستا گیان. کاک شکۆ گیان خواتان لەگەڵ بێ یاخوا. خوا سامە کاک تۆر گیان. سوپاس بەڕێز سەلامەت بی. سەرچاوەکەم. خۆشحاڵ بووم زۆر. سوپاس. سەلامەت بی. فەرموون کاک دکتۆر گیان خواتان لەگەڵ. سەلامەت. خوا سامە. جا من باسی خلوقه القرآنمان کرد کاکە مێهران یەک دوو فەرموودەی زۆر جوانم بینی حەزەکەم هەر بە کورتی بمبوورە جەنابی دەرێنەر ئەمەوێت ئا ئەمە بۆ بینەران و بۆ خۆمان کەڵکی هەس ئینشاءاللە ئەبوزەڕ سپاس دەکەم. لە پێغەمبەری خودای پرسی کارێکم نیشان بدە کاکە میران کە هەر کەسێ ئەو کارە بکات بچێتە بەهەشتەوە. پرسیارێکی زۆر جوانە. پێغەمبەر صلی اللە علیە وسلم چەندین کردەوەی بۆ ژمارد ئەمە ئەوە ئەوە بکات ئیشەڵا ئەچێتە بەهەشتەوە. ئەبو زەڕیش پێی فەرموو، ئەی پێغەمبەری خوا، ئەگەر ئەم کەسە نەیتوانی ئەم هەموو کارە بکا؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێی فەرموو، با ئەزیەتی کەس نەدات و خەڵکیش لێی ئەمین بن. دوو سیفەتی زۆر زۆر جوانی وت، با ئەزیەتی کەس نەدات و خەڵکیش لێی ئەمین بن. تەبعەن لێی ئەمین بن لە زمانی، لە داوێنی، لە کردەوەی، لە هەڵسوکەوتی، لە ڕۆیشتنی، لە هاتنی، لە هەموو ئەو شتانەی کە پێویستە مسوڵمانێک و ئیماندارێک تیایا هەبێت. هیوادارم سوودی هەبووبێ ان شاء اللە. ئەوە فەرموودەیەکشە مامۆستا لەرەڵ من سلم المسلمون من لسانه و یده. بە تەئکید ئەبێ موسڵمان موسڵمان وابێ. پارێزراو بێ لە دەست و زمانی. کاکە شکۆ پێش بەرنامەکە حەزت کرد لەگەڵ کاکە مێهران سروودێک بڕۆن جا ئامادەن یاخود کاکە شکۆ ئامادەیت؟ چونکە تۆ تازە قورئانت خوێندوە خۆ کێشە و نییە بۆ مامۆستا سرودێ ئەگەر چەند کۆپلەی ماوە؟ وەڵا جا بێ جەنابی producer پێم بڵێ کاتمان زۆر ماوە دوو موناجات بڕوا؟ ئا ئەڵێ یەکی پێنج دەقە بێ ئەتوانم. ئێ مامۆستا با ئەخر ئەویش عەزێت ئەخوا دوایی ئەویش ئێ باشە یاڵا جارێ وەرە مامە شکۆ گیان وەرە جێی من وەرە وەرە جێی من با من هاوکاریەکیش بکەم با من ئەمەش بۆ بێنم وەرە با ئەوە من لەبری کاکە دابان من ئەوە ئاکەم. باشە. تەبەن مامۆستا ئوستازی ئەمەیە بەڕاستی لە سرودا من یەکەم جارە ڕووبەڕوو بە خزمەتی ئەگەم. عەفو مامۆستا سالار. نا نا ئاساییە. وەرە ئێرەوە. نا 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 بابە ئەلێرە. خاسەتەن دایکم و ماڵەوە باوکم سەلام و ڕێز و حورمەتیان بۆ جەنابت بەڕاستی جێی خۆ لە دڵی هەموومانا کردۆتەوە بە سرودەکانت بەڕاستی حەدم نییە من خۆم بە تەلەبەی تۆ ئەزانم لە سرودا بەڕاستی. ئیتر بتان بینین بزانین چیمان پێشکەش ئەکەن. ڕێکەوتوون دیارە پێشتر. پڕۆڤەیان کردووە. با بینەرانمان بزانن. ڕۆحی هونەری جەستەت لابوو لە قاڵبەکەت پێویست زۆر بەو شتانە ناکا ان شاء الله. اللە. سبحان اللە. مامۆستاش دەنگەکەی خۆشە سەوتەکەی خۆشە و خۆشی علاقەی بە سرود و شت هەیە ان شاء الله ئێمە لە خزمەتی ئەبین. ان شاء الله. با سەربەرزیان کەی یا رب. ڕەبی بینێرە سەلاوات سەلاوات بۆ حەبیبی خۆش لیقای تۆ. ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای تۆ. ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە موستەفای تۆ. یا موزەممیل بۆ خەڵاتێ یا مودەسسیر بۆ کاڵای تۆ یا موزەممیل بۆ خەڵاتێ یا مودەسسیر بۆ کاڵای تۆ. یا سلا قەوی تەشریفێ. تەشریفە تاهە بۆ بەدری گۆنای تۆ ڕەبی بینێرە سەلاوات سەلاوات بۆ حەبیبی خۆش لیقای تۆ ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای تۆ ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای تۆ. نێو نیگای تۆ بە میهرەبانی کافیە بۆ موبتەلای تۆ. نێو نیگای تۆ بە میهرەبانی کافیە بۆ موبتەلای تۆ. فەجری تەئریخی تۆ کە دەرکەوت شەوقی داوە لەبەر سەفای تۆ. ڕەبی بینێرە سەلاوات سەلاوات بۆ حەبیبی خۆش لیقای تۆ. ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای تۆ. ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای تۆ. گیان فیدای عەرعەری باڵای تۆ دڵ فیدای سێبەری ئاڵای تۆ. گیان فیدای عەرعەری باڵای تۆ دڵ فیدای سێبەری ئاڵای تۆ. پادشایە ئەوەی بێتابار بێتابار سێبەری باڵی هومای تۆ. ڕەبی بینێرە سەلاوات سەلاوات بۆ حەبیبی خۆش لیقای تۆ. ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای تۆ. ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای تۆ. سوپای ئەبرەهەی خەتابە بوون بە سەرگەردی ئاڵای تۆ. 14 تاقی قەسر کسرا کەوت لەبەر بەرقی باڵای تۆ. ساحبە سەیدا مەولانا بۆ هەموو عالەم مەولای تۆ. ئەم جیهانە جای زوڵمەتە زوڵمەتە گەر نەبێ نووری چرای تۆ. ڕەبی بینێرە سەلاوات سەلاوات بۆ حەبیبی خۆش لیقای تۆ. ئەحمەد و ئەسعەد و موحەممەد موحەممەد موجتەبایە و موستەفای. دەنگتان ناسێ هەر بمێنن یاڕەبی. تەبعەن ئەمڕۆ ڕۆژی جومعەیە و پێغەمبەری نازدار صلی اللە علیە وسلم ئەفەرموێ هەر کەسێک سڵاواتێکم لەسەر لێ بدا من 10,000 دە سڵاواتی لەسەر لێ دەم. جا هەر بە بۆنەی ئەو سروودە و نازداری پێخەمبەر، اللهم صل علی سیدنا محمد و علی آل محمد. مامۆستا سالار ئەمڕۆ شێخی دوعا لێرە نییە. نەوەڵا جا دوعامان بۆ کەی؟ نەوەڵا مادەم دوعاکار بۆ شێخ خۆی دانێین بەس باسێکی کورتی دوعا ئەکەین ئەگەر ئاوا دوو دەقەیەک. وەڵا producer نازانم کات ماوە؟ یەک خولەک دەڵێم هەیە. تۆزە تۆزە درێژتری کەرەوە باشە. حەزەکەم مادەم یا شێخ لێرە نییە هەموو جارێ ئەو خۆی دەستی نزامان بۆ بەرزەکاتەوە دوعامان بۆ کا من ئەمڕۆ باسی چۆنیەتی دوعاکردن هەر دوعاکان بۆ خۆی جێیەڵی. ئەبێ موسڵمان لە کاتی دوعاکردنا ئاگادار بێت چۆن دوعا ئەکات لەبەرێ هەندێ جار خوای گەورە بەهۆی دوعاکانی خۆمانەوە تووشی تاقیکردنەوە ناڕەحەتی و ئیبتیلامانەکا کە ئێمە دەست بەرزەکەین و دوعا ئەکەین خوای گەورە چاکمان بۆ بکا بەڵام بە قسەی خۆمان خوای گەورە تاقیمان ئەکاتەوە بۆ نمونە چیرۆکی یوسف و زولەیخا کاتێک کە زولەیخا داوای لە یوسفەکە بۆی کە زینای لەگەڵا بکە ئەڵێ یان سجن هەڵەبژێریانەوە تا لەگەڵ منا زیناکەی بەڵام یوسف لێرەیە ئەڵێ چی قال رب إني السجن أحب إلي مما يدعونني إليه ئەڵێ ئەی خوای گەورە من سجنم پێ خۆشترە ئێ خۆ مە پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم مەعسومە گەر دوعای بکردا یەکسەر گیرابوو ئەیتوانی بڵێ خوای گەورە من سجنەکەیشم ناوێ و لەم ئافرەتە بەد ڕەوشتەش ڕزگارم کە خوا ڕزگاری ئەکا قسەیەکی کەمانەیە کە خوای گەورە باسی موسا و فیرعەونمان بۆ ئەکا کاتێک کە موسا گۆچانەکەی هەڵەیا با بە کورتی باسی بکەین چونکە کاتمان کەمە کاتێک کە گۆچانەکەی هەڵەدا بێ بە مار هەموو ماری مارە بچووکی ساحیرەکان ئەخوا یەکسەر ساحیرەکان ئەڵێ آمنا برب موسى وهارون ئێمە ئیمانمان هێنا بە خوای موسا و هارون ئیتر فیرعەون ئەمەی زۆر پێ ناخۆشە بێ ئەڵێ مادەم ئێوە ئیمانتان هێناوە دەستان ئەبڕم قاچان ئەبڕم ئەتانیەم لە داری خورما ئەم دوعا ئەکەن ساحیرەکان ئەڵێ ربنا افرغ علینا صبرا وتوفنا مسلمین خوایە گیان سەبرمان پێ بەخشە و بە موسڵمان بوونی بمانمرێنە، خوای گەورە سەبرێکی تەواو تەواویان پێ بەخشێ و بە موسڵمان بوونیش ئەمرێن. بەڵام دوعاکەی موسا چیە لەوێ؟ ئەڵێ خوای گەورە ڕزگارم کە لە فیرعەون و لە عەمەلەکەیشی خوای گەورە نەجاتی دا. بۆیە بێ موسڵمان لە کاتی دوعاکردنا زۆر ورد بێ. سەیدی دوعاکان ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار. بۆیە هەنێ جار هەنێ موسڵمان ئەدا بەلای نەخۆشخانەیەکا خوایە ڕێم نەخەیتە ئەم نەخۆشخانە ئێ لەوانەیە خوای گەورە داینابێ ئەم کەسە بێ بە دکتۆر تۆ بۆ ئەڵێ ڕێم نەخەیتەوە نەخۆشخانە یان ئەدا بەلای قوتابخانەیەکا لەوەیە نێتەکەی بۆ نەخۆشی بێ. ئەبێ ئاگای لە دوعاکانی بێ. یان کەسی وایە ئەڵێ خوای گەورە تاقیم نەکەیتەوە. ئێ خوای گەورە کە دونیای دروست کردوە بۆی مرۆڤەکان تاقی کاتەوە تاقیمان نەکەیتەوە بە شتێک کە خراپێ بێ وا بڵین سەرکەوتوو نەبین تایە ڕاست جا شێخ لێرە نیە وتم با دوعاکان هەر بۆ خۆی بێ. دەست چاو خۆش کاکە جوتیار کاکە شکۆ گیان کاکە میهران کاکە عەلی ڕەزا کاکە ناسح حوسەینی دەستان نەڕزێ هەر بمێنن لەش ساغ بن عەزێتمان دان ئەمڕۆش بەم ڕۆژە جومعەیە کاتی ئیسراحەت و ئەوە بوو بەڵام بینەرەکانمان شایەنی ئەو هیلاکی و ماندووبوونە هەیە سوپاس بۆ سەربازە ونەکانیشمان لە پشتی کامێرا ستافی کۆنتڕۆڵ ستافی کامێرەمانەکان ئەمڕۆ زۆر ماندوو بوون بەڕاستی لەگەڵمانە خوای گەورە پاداشتی ئەوانیش و تەواوی بینەرەکانیشمان بداتەوە لێرەوە اللهم آمین. ئەمەوێ بڵێم ناچارین کاتی بەرنامەکەمان هەرەوە نەبوو بەخوای گەورەتان ئەسپێرین تا سبەینێ پشتیوان بەخوای گەورە ئیشەڵا پێتان دەگەینەوە لە گوڵستان چەپکێ گوڵی جوانمان بۆ ئامادە کردوون بۆ سبەینێش ئیشاڵا بەخوای گەورەتان ئەسپێرین. خواتان لەگەڵ.